پێیدان ڕایدەگەێنن سربەرزن بە شەهیدبوونی ڕۆڵەکانیان دووپاتی دەکەنەوە گەر پێویست بکە لە پێناو پاراستنی خاکی کوردستانەوە قوربانی زیاتری بۆ دەدەن و ڕێبازی شەهیدەکانیان لەبیر ناکەن. یەکێتی نیشتیمانی کوردستانە و هێزا نیشتیمان پەروەر و ئازادی خوازەیە لە پێناو ئازادی کوردستان و پاراستنی مافی گەلی کورد لە هەر چوار بەشی وڵات بێوچان خەبات دەکات. پێڕەوانی ئەو ڕێبازەش بێترس و سملینەوە لە گەڵمەرەگ بەرەو ژوان دەبنەوە. لە ڕۆژی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان کە سوکاری شەهیدان بەڵێن دووپات دەکەنەوە کە قوربانی زیاتر بدەن بۆ ئەوەی ڕێبازی شەهیدەکانیان لەبیر نەکەن و ئامادەشن لە پێناوی ڕزگاری گەل و خاکدا تێبکۆشن و پارێزگاری لە دەستکەوتەکان بکەن وەک خۆشیان ئاماژەی بۆ دەکەن. شەهیدەکانیان سەربەرزن چونکە لە ژێر سایەی ئاڵای کوردستاندا شەهید بوون. دەستخۆشی لە هەموو برانی پێشمەرگە ئەکەم، هیوادارم سەرکەوتوو بن، تەمەندرێژی بۆ پێشمەرگەکان بێ، خوێنی کوڕەکانی کوڕی من و هەزاری وەک کوڕی من بێتە قەڵغانێکی شێ بۆ شەهید. داوای سەرکەوتوی لێگرم و خۆڕاگریان لێکەم و من وەک دایکی شەهید کاروان زۆر زۆر پێخۆشحاڵم کە کوڕەکەم لە پێناو خاک و نیشتیمانی خۆی شەهید بۆ. دوانی کەشم هەیە ئەگە شەهید بێ، مستعدم خۆشم شەهید بم لە پێناو خاک و کوردستان. من وەک خێزانیشی ناسح عاسی شانازی بە هاوسەرەکە مەوەکەم کە لەڕێ ئەم خاکەدا شەهید بووە و دەستخۆشی لە یەکێتی نیشتیمانی کوردستانەکەم. کوڕەکەم شەهید بووە، بەڵام من ڕەهیم کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان. ئێمە هەر برایتیش علیشوانیش هەر برام بوو شەهید بووە. من دەخوا بەزی لە پێنج کوڕی ترم ماوە، ئەوەش هین بێ هەر یەکێتی نیشتیمانی ئێمە حازرین. خوێن من بە خوێن بە هەموو شتە حازرین بۆ یەکێتی نیشتیمانی کوردستان بۆ مامجەلال یاخوا بۆمان هەر بمێنێ. شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو خەبات جێرانە بوون کە مێژوویەکی پر سەروەریان تۆمار کرد و تا هەزاران ساڵ لە مێژووی خەباتدا باسی لێوە بکرێت، چونکە ئەوان خاوەن باوەڕێکی پۆڵاین بوون و دروشمی کەڵ ژیان و کەم ژیان ڕێبازیان بوو. ئێستاش لە یادی شەهیدانی یەکێتیدا خانەوادەکانیان دووپاتی دەنەوە کە تا دوادڵۆپە خوێنیان پارێزگاری لە خاک و نیشتیمان دەکەن. من کە کوڕەکەم شەهید بووە، ئێمە هەمومان دەبێت دیفاع بکەین بە خۆم و بە کوڕ و بە ماڵ و مناڵەوە. ئەم شەهیدەمان داوە زۆر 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 پێی سەربەزم، شانازی پێوە کەم کەوا سەرمانی بەرز کردووە. ڕوحمان لە پێناوی ئەم خاکە دانەین. ئێمە من وەچی دایکی شەهیدم، تەمەناکەم خۆمیش بڕۆمە پێشەوە بۆ ئەم گەلە، بۆ ئەم نیشتیمانە. من زۆر سەربەرزم، زۆر فەخرەکەم بە کوڕەکەمەوە لە پێناوی ئەم وەتەنە شەهید بوو. من پێخۆشحاڵم، زەرکستان زەحمەتە، بەس پێخۆشحاڵم کەوان لە ڕێ نیشتیمان بە سەربەرزی شەهید بووە. مادام سەربەرزین لە ڕێ نیشتیمان شەهید بووە، زۆر پێخۆشحاڵم. ئەگەر لە پەڕەکانی خەباتی یەکێتی نیشتیمانی کوردستان هەڵدەینەوە، دەبینین بە خوێنی سووری شەهیدانی درێژەی بە خەبات و تێکۆشان داوە، چونکە بڕوایان بە ڕێبازەکەی یەکێتی بووە و لە پێناوی خاک و نیشتیماندا جیانی خۆیان کردووە بە قوربانی. تای حاجی عەبدوڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.